مانی کوردستان چین و توێژەکانی قەزای داخۆ خۆشەویستی و دڵسۆزی خۆیان بۆ یەکێتی دووپات دەکەنەوە و وەک لایەنێکی پڕ لە هیوا و ئومێد لێی دەڕوانن. تاکیدیش دەکەنەوە وەک دۆستێکی دڵسۆزی یەکێتی ئامادەی یاداپڕشکۆکەی یاخسەمەر دەبن. پەرۆشی و خۆشەویستی چین و توێژە جیاوازەکانی قەزای داخۆخ بۆ یەکێتی نیشتیمانی کوردستان وەک لایەنێکی پڕ لە هیوا و ئومێد تا دێت و ڕوو لە هەڵکەشان دەچێت و چلەمین ساڵیادی دامەزراندنی بەرز و پیرۆز دەنرخێنن و دووپاتی دەکەنەوە وەک دۆستێکی دڵسۆزی یەکێتیش لە یاخسەمەر ئامادەی یاداپڕشکۆکەی دەبن. ئەم یادە پیرۆزەمانەیە کە بوونی مامجرا لە میادەیە کە ئامادەیە کە ئەو ژوورەیەکی گەرم دەبەخشێتە سەر جەم کادران و ڕێخستن و کە فەرماندەی یەزی پێشمەرگا لە هەموو سنوورەکانەکەەوە ئیسا کە شەڕی داعش دەکەن، چونکم بوونی مامجلال کە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە کە لە ناومان نەبێت لە هەموو کەشە و ئاڵۆزەکان و لە خۆشیەکانە. ئەگەر سیارش نەبێ ئامادەم بە پێ بڕۆم بۆەوەی ئامادەی ئەو مەراسیمە بم لەبەرەوەی بەڕێز مامجلال ئامادە بێ و جێ خۆشحاڵیە جارێکی تر هەواڵمام جەلال ئامادەی مەراسیمەکانی یەکی شەش یادی یەکی شەشە بێ لەو سنوورە. وەکو ژنانی داخۆق بەشدارە بین لە مەراسمی یادکردنەوەی 40 ساڵی یەکێتی نیشتیمانی کوردستان بۆیە زۆر زۆر گرنگە بەلای ئێمەی ژنانەوە کە چاومان بە ڕێز مامجلال بکەوێتن بە ڕێز مامجلال ئامادەبوونی لەوێ سەروەریە بۆ ئێمە. پیرۆزبای خۆم ئاراستەی مامجلالەکەم و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و زۆر پێ خۆشحاڵم کە بیسم بۆ ئەو ئاهەنگە ئەگەر لە کوردستان ئەکرێت لە سلێمانی مامجەلال ئامادە ئەوێتیە. هاوڵاتیانی قەزای داخۆخ ڕای دەگێنن خۆشەویستی ئەوان بۆ یەکێتەکەیان لە خۆڕا سەرچاوی نەگرتووە، بەڵکو سەرنجامی ئەو خەبات و تێکۆشانەیە کە بە درێژایی مێژوو خۆی لە تەواوی قۆناغە جیاوازەکاندا تۆمار کردووە. پیرۆزبایی لە هەموو خەڵکی کوردستان و جاماوە و لایەنگرانی یەکێتی یەکەم و بە تایبەتی شاری کەرکووک یەکێتی بۆ یادی یەکێتی بۆ ئامادەبوونی هەباڵ مامجەلال بۆ یادی یەکێتی ئەوە گرنگێکی باشی هەیە و جنابی مامجەلال لەو شوێنە ئەوە گڕوتینێکی ئەوتۆ بەخشێتە جەماوەران و ئامادەبوونی ئەو مەراسیمە واکات پەیمان نوێ بکەنەوە واکات دووبارە یەکێتی بوونی خۆیان تازە بکەن و بیسەڵمێنن کە جەنابی مامجەلال هەموو کات سگرتێری یەکێتی نیشتیمانی کوردستانە و ڕابەری یەکێتی نیشتیمانی کوردستانە. نوبانی یادی دامەزرانی 40 ساڵی یەکێتی نیشتیمانی کوردستانە و پیرۆزبای گەرم ئاراستەی سەرجەمیەتی و سەرۆک مامجەلالەکەین بۆ یادی ئەم یادە پیرۆزە و بەشداربوونی مامجەلال ڕۆڵێکی گرنگی هەیە بۆ نەتەوەی کورد، نەک بەس بۆ نەتەوەی کورد بەڵکو بۆ هەر چوار پارچەی کوردستان. ئەگەر سیارش نەبێ من ئامادەم بە پێ لە قەزای داخۆخەوە بچم بۆ ئەو یادە بەیانی لەبەر ئەوەی مامجەلال خۆی ئامادە ئەبێ لەو مەراسیمەدا پێخۆشحاڵین و ئینشاءاڵڵا مامجەلال بە سەلامەتی و بە ساغ و تێتە ناو یەکێتی نیشتیمانی کوردستان وەکو جاران دانشێت لەگەڵمانە. یەکێتی نیشتیمانی کوردستان خاوەنی جەماوەرێکی دڵسۆز و کۆڵنەدەرە، سیاسەتەکەشی لا هەمە بەر لایەنگردان و دۆستانیدا بەردەوام لە کەشەسەندندایە و هیوا و ئومێدیان پێدەبەخشێت. حەمەد دڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقۆخ.